ئێستا یەکێک لەو بابەتانەی مرۆڤی ئەم سەردەمە زۆر گرنگی پێ ئەدات ئەوەیە ئەڵێ کێشم زیادە نەبێ. چۆن ئەزانین بێگومان بەردەوامیش وتراوە کێشی زیایە دنیایەک گرفتت بۆ دروست ئەکات لەگەڵ ئەوەی کە بۆ نمونە بە دڵی خۆت ناتوانی جل لەبەر کەی لەبەرەوەی کە زۆر جار لەبەر ئەوەی دەوروبەر ئەها قسەیەک ئەکات یان لەبەرەوەی کە ناتوانی بە دڵی خۆت شتێک لەبەر کەی متمانە بە خۆت دابەزێ لە پاڵ هەموو ئەمانە کۆڵێک گرفتی تەندروستیت بۆ دروست ئەبێ. کاتە ئێمە لە تەوەر یەکەمەکەمانا ئەمانەیە قسە لەسەر ئەوە بکەین چۆن کێشمان دابەزێنین بەڵام بەپێی ئەوەی کە چۆن لەگەڵیا بەتایبەت خۆراک ڕێک بخەن وەرزش زۆر گرنگە بەڵام ئەڵێن 70% کاریگەری دائەنێت لەسەرەوەی کە تۆ کێشت دابەزێنی لە ساسیەکەی وەرزش و جوڵەکەیە سەرکۆ. بێگومان خۆی سێ بەشی سەرەکیە بەشی یەکەمیان ئەوەیە کە تۆ بتانی خەوێکی زۆر باشت هەبێ. ئەو خەوەش زۆر تەواو بەشی دووەمیان ئەوەیە کە بتوانی ژەمەکانت ڕێکەیتەوە و چیش ئەخۆی و خواردنەکەو تەندروست بێ. بەشی سێیەمیان ئەوەیە کە تۆ جوڵەیەک و وەرزشێکی باشت هەبێت. کاتە با داوا کەین لە بەڕێز دکتۆر کامەران ڕەسوڵ ژاژڵەیی دکتۆر گیان فەرموو. پزیشکی پسپۆڕی زانستی خۆراک ئەو پێمان بڵێ چۆن ئەم خۆراکەی بە تایبەت بۆ ڕێک بخەین. بەیانی باش دکتۆر بەخێربێی بەخێربێی سەردار بەخێربێی فەرموو. دڵخۆش بوو جا دکتۆر وەڵا بەو جلە کوردیە جوانانەوە بەڕێزت کردووتە بەرت ئەمەنەی تر تەوەرەکەمان چێژ بەخش ئەبێت. بەخێر بێی دکتۆر. زۆر سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ ئەم دەرفەتە. خۆشحاڵین بەوەی کە ئەمڕۆ بەیانی لە لامان ئامادە بووی دکتۆر. دکتۆر کامەران ژاژڵەی لە ژاژڵە بووی دکتۆر؟ دکتۆر؟ بەڵێ بەڵێ خزمی کاکە سیڤانی لای ئەی یاخوا بەخێر بێی جا ئەو ناوچەیەش زۆر جوانە زەحەت باوەڕ بکە. ئەم هەفتەیە باست کرد هەینی لێوە ڕۆشتین یانی هەر دیمەنێکی ئەڵێین فەرشێک داخراوە و ئەم کەژ و کێوە ئەمەنە جوانە و دکتۆریش وابزانم هەموو هەفتەیە لێ سەردانەکاوە گەڕێ بۆ خۆی. بەخوا تەمەڵم بەداخەوە یانی دووەمیان ڕاستەکەی چکە بڵێن گوندەکەی خۆمانە ئەو کەسانەی هاوڕێکانیشم بینیویان ئەڵێن دێیەکی زۆر زۆر خۆشە بمان بە بەس خۆمان چونکە دایمە لەوێین بەداخەوە یانی مرۆڤ ڕەنگە ئەو خەسڵەتەی هەبێ ئەو شتێک کە خۆتەوە دایمە لەبەر دەمتایە ئەو بەها و شتەی نییە کە وەکوو یەکێک کە لە دەرەوەی ئەوێ بێ درەنگ درەنگ سەردانی بکا بەس لە کۆتاییا یانی ژاژڵە و وەکوو گوندەکانی شارباڕێش بەس یەکێکە لە گوندە سەرنجڕاکێشەکان بە حوکمی وەی کە ساردترە و کەوتووەتە نزیکی سنووری کوردستانی ڕۆژهەڵاتە. دکتۆر بە چی بەناوبانگە ژاژڵە بۆ نموونە میوە، خۆراک، خواردن ئەمانە بە چی زۆر بەناوبانگترە؟ خۆی کەلیمەی ژاژڵە لە ژاژەوە هاتووە، ژاژە واتە قامیش، قامیشەڵان و شتی وای کاتی خۆی زۆر لێ بووە. بەس وەکو شارباژێر یەکەم ترێکی زۆر باشیان هەیە ئەمساڵ بیرم خەنەوە یانێ ئەگەر لێمان وەرگرن ئێمە ترۆمە ترێمان زۆرە بەس کەس لێمان وەرناگرێت چونکە ئەو کاتێک کە پێگە یانی لە هەموو کوردستانە لە هەمان کاتە پێگە لەم وەرزەیە چوارلەمان زۆرە چوارلەی سەوز یانی لەگەڵ یا ئیتر هێواش هێواش لەگەڵ ئەوڕا بەس یانی ئەوەی کە زۆر بەناوبانگێت و بە نیسبەت منەوە خەڵک باسی کردبێ بریتیە لە ترێ و هەنجیرەکەی یانی ئەو دوانەی زۆر زۆر تایبەتن یانی یەکێکە لە ترێ هەرە خۆشەکان و هەنجیرە هەرە خۆشەکان کە ئەگەر یەکێک تامەزرۆی ئێوانە بێ بێگومان کەم کەمە شتی تریش هەیە لە دوای بڵێن ئەم چەند ساڵەی ڕابردوو کۆمەڵێ شتی تریشی لێ تاقی کراوەتەوە کە پێشتر نەمان بووە بۆ نمونە گێلاسمان نەبووە وەکو زۆربەی گوندەکانی تر ئەو گوندانە و کاتە بەس ئەوەنەیان کشتوکاڵ کردووە کە پێی بژین گەنمیان کردووە هەندێک شوێن کە هەبوو بێ ماوەیەک تووتنیان کردووە بەس ئێستا تووتن ناکرێت بەس ترێ و هینەکەی هەر بە هین ماوەتەوە کەمێکیش ترش و سماقیان هەیە بەس نەک ئەوەی کە پێی بەناوبانگ بین. وەڵا چی تەندروست بوو چی بەسوود بوو ئەوەیان گرنگی پێدا جا دکتۆر ئێستا بۆ نمونە هەنجیر کەسی وا هەیە ئەڵێ زۆر زۆر شیرینە ناوێرێ بیخوات یان بۆ تایبەت ئەگەر بیەوێ کێش دابەزێ نێو ئەمانە بە شێوە گشتیەکەی دکتۆر خواردن چۆن ڕێک بخەین ئەو سا حەفتاکەی کە ئەڵێن بۆ کێش دابەزاندن کاریگەری هەیە چون ئەبینین ئەڵێ ژەمی بەیانی ناخۆم بەوە باشم کەسی وا هەیە ئەڵێ وازم لە شەکر و برنج هێناوە بەوە زۆر زۆر باشم بەڵام بەڕێزت لە ڕووە زانستیەکەوە چیمان پێ یانی یەکەم جار یانی هیچ بەرنامەیەکی خۆرانی و خۆراکی و هیچ ڕیجێمێک نییە کە گونجاو بێ بۆ هەموو کەسەکان ئەمەیان خاڵێکی سەرەکیە لە یادمان نەچێ یانی no single best diet یانی بەرنامەیەکی خۆراکی باشترینمان نییە لە هەموو جیهان بەڵێ هەندێ بەرنامە هەیە کە ranking کراوە یانی پۆلێن کراوە یانی لە ڕێگەی پزیشکان و پسپۆران و مامۆسایانی زانکۆ و ناوەندە زانستیەکان بەس لە کۆتاییە یانی خاڵێک هەیە زۆر زۆر گرنگە بە پێی کێش و باڵا و تەمەن و هەروە پێکهاتووی جەستە پێکهاتووی جەستە بە چاو نابینرێت ئەبێ ئەو کەسە پێکهاتووی جەستە فەحسێکە بە لەمس دەکرێ بۆ دەرکەوێ پێکهاتووی جەستەی ئەم کەسە چەنی ئێسقانە. چەنی ئاوە، چەنی ماسولکەیە، چەنی چەورییە، بۆ ئەوەی کە و لەگەڵ تەمەنەکەشیا چەند ئەگونجێ. چونکە ئێمە هەندێک کەسمان هەیە وەکو لاواز دەرەکەوێ لاوازە، کە فەحسی پێکهاتووی جەستەکەی بۆ ئەکەی لەبەرئەوەی کەسێکە ژیانێکی تەمبەڵی هەیە لە رووی جەستەوە، وەرزش ناکات، ئیشی ئۆفیسی هەیە، کێشەکەی بەشی تەماشاکە پێکا ڕێژەیەکی زۆری چەوری هەیە بەس ماسولکەکانی کەمە بۆیە ئەگەر خەڵک زۆر لای سەرێ ئەڵێ فڵان کەس وڵا زۆر زەعیفەیشە بەس تووشی جەڵتە بووە یاخود تووشی شەکرە بووە یانی ئەو دیمەنە هەیە بەڵێ قەڵەوی هۆکارێکی گرنگ و سەرەکیە بۆ تووشبوون بەوانە بەڵام لە یادت نەچێ خاڵێک هەیە کە زۆر گرنگە بریتیە یەکەمیان لە تەممەڵی دووەمیان وتم بەپێی کەسەکان ئەگۆڕێ، بەپێی ڕەگەزەکان ئەگۆڕێ، بۆ نمونە مناڵان و مێرمناڵان بڕێکی زیاتر خواردنیان پێویستە و ڕێژەی سووتانی چەوریان زۆرە. لە دوای تەمەنێکی دیاریکراو، ڕەنگە لە وڵاتی ئێمە لە دوای 40 ساڵیەوە بێ، یانی ڕێژەی سووتانی چەوری بەرە بەرە کەم ئەبێتەوە. لە خانمان دوای وەستانی سوڕی مانگانە کەمتر ئەبێتەوە. ئەگەر نەخۆشیەکی درێژخایەنت هەبێ، خاڵێکی تریش هەیە یانی کە لەم وڵاتە بەداخەوە یانی لە چەند جارێک باسمان کردووە بریتیە لە درەنگ خەوتن و تێکچوونی خەو و قەلەقێکی بەردەوام ئەمە ڕەنگە پێشتر نەبووبێ بەڵام دەسایانەوە پێنجی قەڵەوی ئەوانەی کە کێشیان زۆرە ئەگەر باس لە قەڵەوەکان بکەین ئەگەرێتەوە بۆ چڵێسی و زیادەڕەوی چڵێسی کە خواردنە حەزی لە زۆربەی خواردنەکانە. ئەمە عەیبە نیە و ئەمە تەبعێکە و کە ئەشخوا زۆری لێ ئەخوات یعنی کە تێری خوارد دە ساڵ یعنی ئەڵێ با زیاتری لێ بخۆم لە زۆر لە هەندێک وڵاتی تریش ئەمە ڕوویاوە ڕەنگە لەبەرەوەی ئێمە ساڵانێکمان هەبوو بۆ یە نەوەتەکان کە گەمارۆی ئابووریمان لەسەر بووە ئەو کاتە کە خواردنە خواردووە وتوتە ڕەنگە تاوەکو مانگێک دوو مانگی تر نەیخۆمەوە یان ئەم جەژنە ئەیخۆم ڕەنگە تا جەژنی داهاتوو نەیخۆمەوە با پڕ بە دڵی خۆم لێی بخۆم. ئەم background ە لە ئەو کەسەیا و لە نۆستاڵجیای ئەو کەسەیا ماوەتەوە، ئێستا سوپاس بۆ خوا بارودۆخەکە گۆڕاوە، بەس ئەو هەر هینەی تیا ماوە، ئەو ڕەفتارەی تیا ماوە، بۆیە زۆر گرنگە بە پێی کەسەکان ئەگۆڕێ. لە 24 سەعاتەکەیا چەند ئەخۆیت و چەند سەرف ئەکەی، ئەمە خاڵی یەکەم، هەروە ئەو وزەی کە وەریشی ئەگرین، هەندێ خۆراکمان هەیە ئەگەر بەراوردی کەی هەردووکیان بێنە کالۆریەکانیان بە قەد یەکە بەس هەندێک خۆراکمان هەیە چەوری ورگ و چەوری شوێنەکانی تر زیا ئەکەن کە بەداخەوە وڵاتی ئێمە زۆری لێ ئەخورێ کە بریتین لە بەرهەمەکانی ئاردی سپی نان و سەمون و هاوشێوەکانی برنجی سپی لەگەڵ شەکری سپی ئەمانە شەکری سپی لە شیرینی دروستکردن وانە بەکارێ. با دکتۆر ئێستا بینی کە باسی دابەزاندنی کێشەکەین و بەتایبەتیش باسی خۆراکەکەین، ساڵانە لە جیهانا ژەمە خۆراکی تەندروست بڵاوەکەنەوە، ئەم ژەمە خۆراکە هەمووی نیسبەیە، یانی نیسبەی سەوزە و چەنە، نیسبەی کاربۆهیدراتت چەنە، نیسبەی ئەوەی کە پرۆتین و بۆ نمونە ڤیتامینەکانت دەست بکەوێ هەمووی تیایەتی. بەڵام لای خۆمان ئێستا کێشەکە لە گەورەکانا نییە، ئەگەر لە ڕابردووە یەکێک قەڵەو بوایە یان و خانمێکە لەوانەیە دوای دووگیان بوونی کێشی زیای کردبێ یاخو کابرایەکە بەهۆی نەخۆشییەکەوە بەهۆی دەرمان خواردنەوە کێشی زیای کردووە چونکە خواردن ئەمەنە باش لەبەر دەستانە بوو جا ئێستا موشکیلە لە مناڵەکانمانە موالیدی دوانزە ساڵە یانی ئەبینی 90 کیلۆیە یانی من بەتایبەتی لە هۆڵە وەرزشەکانا ئەیان بینم ئەم مناڵە لەبەروی نە خەویکی باشی هەیە هەتا پێنجی بەیانی ئیتر دانیشێ بە دیار ئایپاد و کۆمپیوتەر و لە دووی شەوە داوای delivery یەکە هەمبەگرێک و کۆلا و ئەوەی کە تۆ باسەکەی هەمووی تیایەتی شەکرەکە و ئاردەکە و هەمووی تیایە وای لێ هاتووە ئێستا چەندین ڕێگا هاتۆتە پێشەوە بۆی کەم کەسە دابەزاندنی جا پرسیاریشی لێ کە ئەڵێ جا قەی چیە کە ئێستا خۆ زۆر نەشتەرگەری ئەکرێ یاخود دوایش باسی ئەو جۆری دەرزیانە ئەکەین کە ئێستا خەڵک بەکاری هێنێ کە چەند ناتەندروستە کە پزیشکەکانیش ئەمەیان یەکلایی کرۆتەوە چۆن ئێمە بتوانین ڕێگایەکی تەندروست بگرینە بەر ڕاستە ئەوە تەواو کێشمان زیای کرد با لێرەیا بوەستین دایکێک ئێستا گوێی لە ئێمەیە مناڵەکەی شانزە حەڤە ساڵە چۆن ڕێگای لێ بگرم نەک ئەوەی خواردنی لێ قەتع کەم خواردنی تەندروستی هەمێ خەوێکی باشی بۆ گەڕێنمەوە وەرزشی بۆ زیاکەم وە لەگەڵ ئەمانەیا چۆن جەدۆلێکی بۆ دابنێم. ڕاستەکەی یانی لە مناڵ و مێرمناڵانە یانی ئەوانە مامەڵەکردن لەگەڵیان لەم ڕۆژگارەیە زۆر قورس بووە یانی ڕەنگە زۆربەی دایک و باوکان ئەو کێشەیان هەبێ ئەڵێ مناڵەکەم بە قسەم ناکا بەشێکی خەتای کۆمەڵگاکەیە بەشێکی خەتای دایک و باوکەکەیە یعنی ئەگەر هەبوو لەو مناڵانە پرسیت لە دایک و باوکەکە پرسی بڵێ بێ زەحمەت یەکەم کەس کێ بوو فێری delivery کرد کێ بردی بۆ دوکان جپسی بۆ خوارد کێ هینی کرد ڕاستەکەی نە من بووم نە تۆ بووی نە ئەو دادەیە بووە یەکێک بۆ لە ئەندامانی ماڵەکە و زۆر جار ڕەنگە دایک و باوکەکەش نەبن کەسە گەورەکان بن یانی نەنکە باپیرە ئەمان. هەم مافیان بەسەر مناڵەکەوە هەیە هەم زۆریان خۆشەوێ بەس شێوازی خۆشەویستەکە دەربرینەکە لە خۆراکایە. شەڕێک هەیە بێ بیکەن. یان دڵی مناڵەکە دەشکێنیت و کێشی تەندروست دەبێ و لە دواییا دڵی ناشکێت لە کۆمەڵگا گاڵتەی پێ ناکرن پێی ناڵێن قەڵەوە توشی نەخۆشی و دەردەسەری و شت زۆر نابێ یان ناتەوێ دڵی بشکێنیت و بە قسەی مناڵەکە بکەیت لە کۆتاییا لە دەرەوە دڵی ئەشکێت بۆیە دوو ڕێگە لەبەردەمایە شەڕێک هەیە بێ بکرێ یەکەم هەنگاو ئەگەر دەست پێ بکەین ئەبێ شتی دوکانی لێ قەدەغەکەی ئەو شتەی لە کارگە دروست ئەکرێ چی لە کارگە دروست ئەکرێ ئەو بەرهەمانەی کە لە مارکێتەکان ئەفرۆشرێ بەشی زۆری لە کارگە دروست ئەکرێ بۆ زەلامی گەورەش ئەو شتێک کە لە کارگە دروست ئەکرێ و زەڕوور نی بەکاری مەیەنە رەنگە تەنیا شتێک بە نیسبەت ماڵی خۆمانەوە باسی کەم من یانی بەس زەیتە زەیت ناچارم بەکاری بێنم یانی بۆ چێژێنان و شتی وا لەگەڵ سرکەی سێو ئەو توانەی لێ دەرچێوەکانی تر پێویستمان نیە یانی شتەکانی تر زەڕوور نین. یانی پسکیتە، نازانم جلی بۆنە، کۆلا و هاوشێوەکانیەتی، شەربەتی ناو قوتووە، هەموو ئەمانە پێویست ناکا کە تۆ بیکریت و مەعکەرۆنیە، ئیندۆمیە، پاستایە ئەمانە کە هێناتە ماڵەکەتەوە ماڵە مناڵەکەت فێر کرد دوایی قورسە. بۆیە یەکەم هەنگاو هەوڵێی یان ئەو شتانەی لێ قەدەغە کەیت یاخود کەمی کەیتەوە. خاڵی دووەمیشیان ڕێکخستنەوەی خەو زۆر زۆر گرنگە. زۆربەی ئەگەر لێیان پرسی ئەرێ کاکە تۆ بۆچی ناخەوی؟ دەڵێ درەنگ هەڵەسێ، دوانزە و یەک و دوو هەڵەسێ. بۆ؟ لەبەرئەوەی وڵاتی ئێمە بەداخەوە چەند ساڵێکە بە بۆنەی ئەو بارودۆخەی کە هەمانە زۆربەی کاتەکان دەوامی مەکتەب نەبووە. ئیتر ئەوە خۆ ڕوونە یانی ئەمە ئێمە باس ئەمساڵ تۆزێ دەوام مەزبووت بوو ئەم شەڕە دەستی پێکرد دوو مانگێک مناڵ بەداخەوە لە ماڵەوە مایەوە. بۆیە ڕێکەوتن لەگەڵیا تۆ لەبەر ئایپاد و یاری ناخەوی هیچ نەبی بە ڕۆژ بەکاری بێنە لە جیاتی کە شەو بەکاری بێنی بە ڕۆژ بەکاری بێنە ئەمە خاڵی یەکەمیان ئەوە خەوەکەمان بەس ئەبێ ڕێکەوتنێکە لە بینی مناڵەکە و لە بینی دایک و باوکەکە یان نابێ بەکاری بێنی یان بەیانیان بەکاری بێنە خاڵی دووەمیان لەناو ماڵەکە خۆشیا لە یادمان نەچێ بەڕێزتان باسی delivery و شتی کرد بەس هەندێ خێزانمان هەیە delivery و شت ناخوا بەس خواردنی دایکەکە خۆی زۆر چەورە خۆی شیرینیان بۆ دروستەکە هەمیشە وەکو زەمەنی کۆن خۆیان چوار کەسن بەشی دوانی زایە دروست دەکەن ئەڵێن نەوەکو یەکێک بێ و ڕەنگە هۆکاری بۆ ماویشمان هەبێ یانی یەکێک لە ئەندامانی خێزانەکە دایکەکەیان باوکەکەیان هەردووکیان کێشیان زۆر بێ زۆر جار ئەو دایکانە یاخود باوکانەی کە کێشیان زۆرە ڕاستەکەی بە ناوی مناڵەکەوە یانی ئەو شتە ئەکەن یان بە ناوی میوانەوە خۆم حەزم لە کەبابە ئەڵێم وەڵا فڵان میوانمان حەزی لێیەتی فڵان خزمان لە خاریج هاتۆتەوە حەزی لە کفتەیە مانگی حەوتە وەڵا میوانی فەقیر حەزی لە کفتە هەرچی بۆ دانێ ئەیخوا بەس ڕەنگە خۆت حەزت لێی بێ عەیبەش نییە یانی خاڵێک هەیە زۆر گرنگە کە هاونیشتیمانی بیزانێ قەڵەوی نەخۆشییە چڵێسی تەبعە هیچیان عەیبە نین. خاڵی لاوازم هەیە بەرامبەر خواردنێک هیچ عەیبە نییە من خۆم ناگرم بەرامبەر بۆ نمونە ناوساجی و کولێرەی گەرم بەس ئەبێ هەوڵ بەم دوور کەومەوە لەو شوێنانە بە نیسبەت مناڵەکەشەوە هەمان شتە رێککەوتنە دووەمیان هەندێ جار یانی مناڵەکە گەیشتۆتە قۆناغێک کە تووشی هەندێ دەرەنجام بووە بۆ نمونە مقاومەی ئەنسۆلینی هەیە و تەمەنی 9 ساڵە یان تووشی شەکرە بووە قۆناغی جۆری دووەمی شەکرە تووش بووە کە جاران لە مناڵە من خۆمان نەمان بینیوە ئەو کاتەی کە ئێمە موقیم و موقیم ئەقدەم بووین ئێستا هەیە من خۆم ئێن و زۆر جار دوایی هەر نایەنەوە کە پێی ئەڵێ کاکە ئەمە شەکرەیەتی چی بکەین یانی تازە واقیعەکە تۆش بووە ئیتر خۆ من دەرمانی شەکرت بۆ دانانێم یەکەم جار ئەوە پسپۆری من نییە بەس لانی کەم ئەبێ کێشی لەم حەدەیا بیوەستێنین هێواش هێواش یەکەم هەنگاو لە مناڵ و مێرمناڵانە ئەوەیە لەو حەدەیا ڕایگری نەیەڵی زیاد بکە دواتر هێواش هێواش دابەزێت یانی پەلەمان نییە لەوەی کە هین ببێ کە خێرا دایبەزێنین و لاوازی کەینەوە، گرنگ ئەوەیە لەو قۆناغەیا نەیەڵی قەڵەوتر بێ، ئەگەر بە دوو مانگی یەکەم توانیمان کێشی ئەو مناڵە یان ئەو مێرمناڵە زیا نەکات تۆ شتێکی زۆر زۆر گرنگر کردووە، بەڵام کێشی مرۆڤ پرۆسەیەکی هەمیشەییە، هیچ کەسێک لە شەو و ڕۆژێکا قەڵەو نابێ. هەمووی پرۆسەی چەند مانگێک و چەند ساڵێکە، بۆیە ئەگەر پێشبینی ئەوەت کردبێ کە بە ریجێمێک و بە وەرزشێکی هۆڵێک بە مانگێک دوو مانگ تۆ وەکو کاتی خۆیت لێیەتەوە، ئەم پێشبینیەت بەداخەوە ڕاست دەرناچێت. بۆیە زۆر گرنگە یانی یەکەمیان پێشبینیەکانمان واقیعی بێ، دووەمیشان کەمێک سەبر و تەحەمولمان هەبێ، یانی تۆ کرێچیەکت هەیە ساڵێکە کرێی نەیاوە، ئەگەر بەتەمابی بە مووچەی دوو مانگ کرێکە بەی، شتی وا یانی دەرناچێ و دوای دابەزینەکەش نەچینەوە سەر هەمان خەوی پێشوو خوەکانی پێشوو خواردنەکەی پێشوو بە کورتەکەی بە هەمان ڕێگایان نەڕۆینەوە چونکە هەمان دەرەنجام چاوەڕێمانەکە لێرەیە ڕۆڵی خێزان و کۆمەڵگا بە دەرەجە یەکەم خێزان دووەمیان کۆمەڵگا زۆر گرنگە گاڵتە بە مناڵی قەڵەو و مێرمناڵی قەڵەو نەکرێ. گاڵتەیان پێ نەکەن بەس وەسفیشیان نەکەین بڵێن ماشەڵا خرپنە و جوانە و ئەمانە دیارە مناڵی خرپن و ئەمانە خۆشەویستە ئێمە خۆمان هەمیشە لە قوتابخانە ئەوانە کە لە زانکۆش. ئەوانەی کە قەڵەو بوون هەمیشە بە نیسبەت خۆم هەمووی مرۆڤی باش بوون یعنی زیانیان بۆ کەس نەبوو دایمە دڵیان خۆش بوو کێشیان بەس خواردن بوو ئەمانە مامەڵەکردن لەگەڵیان خۆشە بەس لە هەمان کاتیشە هەندێک لە کار لە دەمت دەرەچێت یعنی هەندێ وشەی پێڵێ کاریگەری زۆر زۆر هینە بۆیە مەدحیان نەکەین بڵێن تۆ هیچ عەیبت نییە و ئەمانە نەیان شکێنینەوە پێیان نەڵێین تۆ زۆر قەڵەوی بەس دانەنیشین بڵێن وەڵا ماشەڵا تۆ عەیبت نییە و جسمت زۆر جوانە و لێت دێ. دەم و چاوت سوور و هینە و ئەوە یانی نە ئەمیان نە ئەویان یانی بۆچی بۆیی مناڵەکە تووشی یانی خۆی بە دوای بیانوویەکە ئەگەڕێ کە نەچێ بۆ وەرزش بە دوای پاساوێکە ئەگەڕێ کە ڕیجێم نەکا و کاریگەری هاوڕێ و شتەکانیشی بێگومان لەسەرە یانی هاوڕێیەکی ئەڵێ من کاکە سەعات سێی شەو ئەخەوم و سەیری من کە نە قەڵەویشم و هەموو ڕۆژێ دووجار delivery داوا ئەکەم و ئەمانە و ڕەنگە ڕاستیش بکا هەرچەنە زۆربەی کات ڕاست نییە بەس ڕەنگە هەندێ مناڵمان هەوە واوێ لە هەزار کەسا دوو کەس سێ کەس ڕێژەی سووتانی چەوری زۆرە لە قۆناغێک لە قۆناغەکان قەڵەو نەبووە بەس پێکهاتووی جەستەی هەر ناتەندروستە ئەگەر هەیە مقاوەمەی ئەنسۆلین و کێشەکانی تری هەبێ بەس مەبەستم کێشەکەیەتی بۆیە قسەی هاوڕێکەی گرنگترە قسەی ئێمە ڕەنگە زۆر نەخوا خۆشمان وابووین. قسەکانی هاوڕێکانمان یانی بەڵگە نەویستن. قسەی دایک و باوکمان سەردەمی ئێمە لە ترسانا بە قسەمان ئەکرد بەس ئەوەی برا هاوڕێکەمان 100% ڕاستە یانی لە مناڵەکانی خۆشمان هەر وەکو ئێمە مرۆڤن. بە نیسبەت دابەزاندنی کێشەوە زۆر گرنگە ئەگەر بە خێرایی باسی کەم ببورن زۆری لەسەر ڕۆیشتم. بەپێی تەمەنەکان ئەگۆڕێ بەس ئەگەر بێت و بنەمای سەرەکی ڕیجێم چیە بۆ ئێمە ئەمانەوێ diet بکەین یاخود پلانی خۆراک بۆ پارێزگاری لە تەندروستیە. بۆیە زۆر گرنگە یەکەم پێداویستی ئەو کەسە دابین کا لە ڕووی بەها خۆراکیەکانەوە کە بریتیە لە کانزا و ڤیتامینەکان و چەوری سوودبەخش و لەگەڵ کاربۆهیدرێتی ئاڵۆز و هەروەها لەگەڵ پرۆتینەکان لەگەڵ مادە ڕیشاڵەکان و بڕی پێویست لە ئاو. ئەگەر بتوانین کۆنتڕۆڵی هەندێ نەخۆشی بکرین یان خۆمان پارێزین لێی ئەو کەسانەی کێشیان زۆرە هێواش هێواش دابەزن. بۆیە زۆر گرنگە ئەگەر بێت و بە هین بیکەین بیکەین بە سێ بەشەوە قاپێک زەڵاتەی گەورەمان هەبێ. زۆر گرنگە بە پێی تەمەنەکە ئەگۆرێ بەس ئەگەر بیکەین بە سێ بەشی هینەوە قاپێک زەڵاتە بێ بەشێکی لەوەی تر پرۆتینات بێ لەگەڵ چەورە سوودەکان ئەکەوێتە کاربۆهیدراتەکە کاربۆهیدراتەکە بە پێی تەمەن و کەسەکە ئەگۆرێ ئەو کەسانەی کە کێشیان زۆرە و یانەوێ دابەزێ ئەبێ هەوڵ بەی کاربۆهیدراتەکەی بۆ کەم بکەیتەوە ئەگەر نانی تیا بوو ئاردی بۆر یاخود ئاردی جۆ یان هەندێ ئاردی بایەم و شت لە هەندێ بەرنامەیە بتوانین بیکەین بەڵام ڕەنگە بەردەست نەبێ بۆ هەموو کەسێ برنجی سپی کەمی کاتەوە یاخود هەر نەیخوا بەڵام بەچی خۆی تێرکا بە پرۆتینەکان بۆ نمونە پاقلەمەنیەکانی وەکو فاسۆلیا چ سەوز بێ چ وشک بێ پاقلەیە نیسکە نۆکە لەگەڵ قارچکە لەگەڵ یا گۆشت بە هەموو شێوەکانی زایدەن هێلکە و شیر و بەرهەمەکانی ئەوەی کە مایەوە زەڵاتەکەیە زەڵاتەکە زۆر گرنگە یەکەم چەند ڕەنگێکی تیابێ بۆ نمونە ڕەنگی سەوزەوە وەکو خەیار و کاهو و ترۆزی و هەموو و سەوزە گەڵا تۆخەکانیشی وەکو بڕۆکلی و هاوشێوەکانی ڕەنگی سوور بۆ نمونە وە تەماتە بڵێن گەر بڵێن گونجاو بێت لەگەڵ یا ئەگە بتوانین هەندێک ڕەنگی ترمان هەیە بۆ نمونە ڕەنگی پرتەقاڵی بۆ نمونە گە گێزەری تیاابێ ڕاستە گێزەر ڕەنگە زۆر ئێمە ئاشنا نەبین بەس بیانی بۆ ئینەکەیەوە بێ ڕەنگێکی تری مەسەن بۆ نمونە ئەگە مۆری تیاابێ کە لەرمی مۆرمان هەیە ئەمانە لە کۆتاییە زەردەکەش یان لیمۆ بێ یان بیبەری زەرد ئەمانە، ئەم ڕەنگانە بۆچی گرنگن؟ لەبەرئەوەی بۆ بەهێزکردنی بەرگری جەستە و خۆپاراستن لەو نەخۆشیانەی کە ڕەنگە دواجار تووشمان بن، بەڵام بەپێی تەمەنەکان ئەگۆرێ، ئەو کەسانەی کە لە تەمەنی من و لە من زیاترن ڕاستەکەی ئەبێ سەڵاتەکە جیا کەی، کاربۆهیدراتەکە زۆر کەم کەیتەوە پرۆتینەکە هین کەی، ڕاستەکەی ئەبێ سینیەکەی بکەی بە دوو بەشەوە، بەشێکی زۆر نیوەی زەڵاتە بێ نیوەکەی تر، یەکێکی تر لە تەمەنی ئێوەیە. یانی سێ بەس وتمان بەشێ زەڵاتە بەشێ پرۆتین بەشێ کاربۆهیدراتەکە پرۆتین و چەورە بەسوودەکان لەگەڵ خواردنەوەی بڕی پێویست داوە ئەمە بنەما بۆی کە لای هاونیشتیمانیان ڕوون بێ ئەمە وەکو سادەترین شێوازە بەڵام بەرنمەیەکی خۆراکیمان نییە بۆ تێکڕای خەڵکی سلێمانی بۆ نمونەیان بۆ هەموو گەڕەکەکە بگونجێ بەپێی کەسەکان فەرقەکات. زۆر باشە جا دکتۆر کەسی وامان هەیە ئەم ڕێگەیە تاقەتی لێ نییە بەداخەوە. بۆ نمونە کێشی زۆرە ئەیەوێ بە ماوەیەکی کورت بە ئامانجەکە بگا کێشەکە دابەزێنێ بۆیە لە ئێستا هەندێک ڕێگە هەیە بۆ نمونە دەرزی لێدان ئەڵێ دەرزیەکە لێ ئەیەن هەفتەی جارێکە پێم وا دەرزیەکی لێ ئەیەن ئەڵێ ئارەزووی خواردنم زۆر زۆر کاماکا جا بەڕێزت پێمان بڵێ هەر یەکەم ئا ئەم دەرزیە ئەسڵەن لە ڕووی زانستیەوە تا چەند ڕێگە پێدراوە؟ دەرزیەکانی دابەزاندنی کێش ئێمە چەند جۆرێکمان هەیە یانی ڕاستەکەی ئێمە لە بواری پزیشکیە وەکو شۆرشێکی نوێ بەکاری ئەیبینین ئەگە بێت و. لە داهاتووە لەسەر ئەم ڕێگەیە بەردەوام بێ، ڕەنگە ڕۆژێ لە ڕۆژان نەشتەرگەری، ئەمە ڕای من نییە، ئەوەی کە لە کتێب و توێژینەکان نووسراوە، پزیشک بەڕای یانی دروست وایە ئەوەی کە توێژینەوەکان هەیە، ڕەنگە نەشتەرگری لابردنی مەعیدە و شت هەر نەمێنێت ئەگەر بێت و ئەم ئەم هینە بە مەرجێک. یەکەمیان بێ پزیشک نابێ بەکاری بێنیت، ئەمە خاڵێکی زۆر گرنگە، چونکە ئەو دەرزیانە بۆ هەموو کەسێک ناگونجێن. بۆ کێ بێ دکتۆر؟ جارێ دوو کەسمە دوو جۆرمان هەیە ئەمانە بە هیچ جۆرێک نابێ لە خۆیان بن، ئەوەی جۆرێکی تایبەت خۆی یاخود لە خێزانەکەیا شێرپەنجەی غودەی دەرەقی جۆری medullary cell carcinoma هەیە نەک هەموو جۆرەکانی، یاخود ئەو کەسانەی کە گرفتی نەخۆشی دەروونیان هەیە و هەوڵیان داوە خۆیان بکوژن. یاخود ئەو بیرۆکەیان هەیە ئەم دوانە بە هیچ جۆرێک نابێ بەکاری بێنن ئەمە نوقتە سەری دێڕ. کەسەکانی تر بەپێی تەمەنەکان ئەگۆرێ ئافرەتی دووگیانیش بێگومان ناتوانێ بەکاری بێنێت هین بێ. پۆلین کردنیان ئێمە چەند جۆرێکمان هەیە بەس ئەگەر نەبێتە ڕیکلام بەس بۆ ڕوونی ئێمە ئەوەی کە هەمانە کە هەفتانە لە خۆ ئەدرێ بریتیە لە Ozempic ئەمە semaglutide ە بێگومان ئەمە ئەکرێ بۆ ماوەیەکی دیاریکراو بەس ئەبێ بە جورعەی کەمەوە دەست پێ بکەیت دوایی زیادی کەیت و دوایی بە هێواشی بوەستێنرێت. Saxenda مان هەیە ئەمە تەنیا دەرزییە کە ڕێگە پێدراوە لە ڕووی هینەوە کە بۆ دابەزاندنی کێش بەکاربێ. ئەوانەی تر بۆ دابەزاندنی کێش بەکارێ و من خۆم یەکێکم لەوانەی کە بەکاری ئەنم بۆ هەندێک کەسی دیاریکراو. بەڵام ئەمانە خۆی چارەسەری شەکرەن. بەڵام ئەکرێ ئەگەر یەکێک کێشی زۆر بێت لە ژێر سەرپەرشتی دکتۆرا بەکاری بێنە بە مەرجێک هەر کەسێک لەمانەی کە وتمان بەکاریێنێ یەکەمیان پلانی خواردنی هەبێ بەرنامەی خواردنی بۆ دانێ ئەرکی ئێمە وەکو پزیشکی پسپۆری خۆراک ئەوە نیە خەڵک دابەزێنین ئەوەیە کە قەڵەو نەبێتەوە ئەوە نیە بەڵام هەندێک کەسمان هەیە زۆر زەرورە بۆی بەکار بێنین ئەو خانمانەی بۆ نمونە سەوەفانیان هەیە یان ئەژنۆ و شتیان تەواو نیە و کێشیان زۆرە گرنگترین هۆکار لەو خانمانەیە لە پیاوانیشە بەس بڵێن ئەو نەخۆشیە لە خانمانە زیاتر زۆر بڵاوترە بریتیە لەوەی کە ناتوانن بجوڵێن خواردنی کەم کردووەتەوە بەس ناتوانێت بجوڵێ هەندێک کەسمان هەیە خۆی پێ ناگیرێ وەکو ئەوی بەڕێزان نە ڕیجێمەکە نە تاقەتی وەرزشی هەیە یعنی تاقەتی حەب خواردنیشی نییە یعنی زۆر جار پێشتر ئەوەمان هات ما وەڵاهی ڕاستەکەی ڕەنگە چارەسەری تۆ لای مەگەر لای مەلایەکی زۆر دوعا جێ هین بکا دوعایەکت بۆ بکا ئەوەی کە تۆ خۆت هیلاک نەکەیت نابێ خەوت ناتەوێ ڕێشیشی کەیتەوە. ئا لێرە پرسیارێک هەیە ببورە ئەم ڕێگای دەرزیانەی کە بەڕێزت ئاماژەی پێی سا بینەرەکانمان ئەگەر گوێیان لە جەنابت بێت تۆ بە ڕێگایەکی تەندروستی ئەزانیت یاخود ئەم کەسە هەوڵبات ئەگەر خۆی پلانی هەیە با پەلە نەکا دە ساڵە ئەم کێشەی داناوە با ساڵێک بە ڕێگایەکی تەندروست خۆراک و خەو و وەرزش بکات دوور بکەوێتەوە لەم دەرزی بەکارهێنانە جەنابت چی ئەڵێی لەمەیانە؟ بەڵێ بەڵێ یانی خۆی یەک شتێک هەیە هیچ دەرمانێکمان نییە 100% سەلامەت بێت. چونکە تۆ هەر دەرزیەک بەکاری هێنی. پاڕاسۆڵ کە بەکاری هێنین ئێمە لە مناڵیشا بۆ دابەزینیتە بێگومان بە سەلامەت نییە. هەر کاتێک ئەو کەسە بتوانێت کۆنتڕۆڵی خۆی بکات وەرزش وشش بکات بەکارهێنانی دەرمان تەنانەت تەواوکەری خۆراکیش هەر زۆر زۆر شتێکی ناتەندروستە. من خۆم یەکێکم لەوانەی کە ئەڵێ من بۆ نمونە ڤیتامین دی ئەڵێم کاکە ئەوە هەتاومان هەیە بچۆرە بەر هەتاو کرێمێکی جەخۆر لە خۆت بە بۆی دووبارەش نەبێتەوە. بەڵام وتم هەندێک کەسمان هەیە یەکەمیان ناتوانێ دووەمیان هەندێک حاڵەتمان هەیە ڕاستەکەی پێویست بەوە ئەکا بۆ نمونە مقاومەی ئەنسۆلین یەکێ لە نیشانەکانی مقاومەی ئەنسۆلین ئەوەیە زۆر درەنگ دائەبەزێ بەس زۆر زوو قەڵەو ئەبێتەوە و بەردەوام برسیەشی دوای نان خواردن یەکسەر خەواڵوو ئەبێ دایمە حەزەکا لە پڕا ئاوسێ. ئەمە ڕەنگە پێویست بکا ئەو کەسانەی ئەو خانمانەی کە کۆنیشانەی کیسی هێلکەدانیان هەیە لەو کاتەیا تۆ ئەگەر بەکاری بێنی زۆر سوودی پێ ئەگەینێت چونکە بە وەرزش و ئەمانە چەند ڕێگەیەکی تاقی کردووەتەوە زۆر بە زەحمەت دائەبەزێ بەڵام بۆ کەسێک کە پێشتر وەکو تۆ ئەڵێی ماوەیەکی زۆرە ئەوەی هەیە و هیچ کێشەیەکی تەندروستی بۆ دروست نەبووە با ئەوە تاقی کاتەوە من تەنانەت ئەوانەی کە بێشن ئەڵێن ئەکرێ مەسەلەن بەرنامەی خواردنەکەت بینێ حەپێکت بۆ بنووسین لەگەڵیا بەس ئەگەر دانەبەزی دوای دوو سێ هەفتە بەس هەندێک کەس بۆ نمونە نەشتەرگەری ئەژنۆشی هەیە تەنانەت زۆر گرنگە پێش نەشتەرگەری ئەو کەسە کێشی کەمێ تەندروست بێ بۆی کە تووشی ماکەکانی نەشتەرگەری نەبێ لە ژێر بەنجا کێشەی بۆ دروست ببێ ئەمەیە و جۆرەکانیشی فەرقی زۆرە یانی بە زۆر گرنگە بۆ ئۆنلاین و دەرزی fake نەکڕین یانی بەس وەکو وتم ڕێگەی تەندروستی ئەو کەسانەی کە پێویست کات چونکە ئەمە لە ڕێ ئەمریکا و لە ئەوروپا و ئەمانە بڵاو کراوەتەوە بەس هەمووی کۆکن هیچ کەسێک نابێ لە خۆی بەکاری بێنێ بە تایبەت ئەگەر ئەو کەسە نەخۆشی درێژخایەنی هەبێ هەندێک کەسمان هەیە چونکە هەندێک کاریگەری لاوەکی هەیە ڕەنگە لە دوای هەفتەی یەکەم نەمێنێ بەس هەندێک کاریگەری لاوەکیمان هەیە بۆ نمونە ئەوانەی شەکرەیان هەیە ڕەنگە لە پر چاو بینینیان لە دەست بەن چونکە ئەسڵەن خۆی تۆڕی چاوەکەیان شەکرەی هەیە تۆری چاوەکەی تەواو نییە هەندێک کەسمان هەیە گوچیلەکانی زۆر زۆر سستە بەڵام لە یادیشمان نەچی ئەم دەرزیانە وەکو بڵێم ڕێگەی زانستی. یانی لە هەمان کاتا سوودی زۆرە بۆ چارەسەری ئەوەی کە خۆ یارمەتی خۆپاراستنەیە لە 17 جۆری شێرپەنجە. ئەمەیان خاڵێکی زۆر گرنگە. لە هەندێ نەخۆشە یارمەتی خۆپاراستنەیە لە نەخۆشی دڵ. یارمەتی ئەوە ئەیات کە گورچیلەکانی نەوەستێ لەو کەسانەی کە گورچیلەکانیان سست بوون. هەروا ئەو کەسانەی کە بۆ یەکێکە لەو ڕێگایانەی کە سوودی هەیە بۆ خۆپاراستن لە ئەلزەهایمەر. لە سەروو هەمووشیەوە لە یادمان نەچێ ئێمە هەندێک کەسمان هەیە بە بۆنەی قەڵەویەوە تووشی خەمۆکی بوون. ئەمە لە خانمانا زۆر باوە. خانمان ئەگەری تووشبوونیان بە خەمۆکی لەو کەسانەی کە قەڵەون زیاترە، چونکە بۆ نموونە جلی بۆ نابێ. لە ڕووی نایە بچێتە خەڵکەوە و هەندێک خەمۆکی هەیە دوای مناڵ بوون و شتی هەبووە یەکێ لە نیشان خەمۆکی خۆی و دەرمانەکانی هەردووکێ بێت هۆی زیادبوونی کێش ئەگەر کەسەکە خۆی کێشی زۆر بێ ڕەنگە لەو کاتەیە بۆ ماوەیەکی کەم و بۆ ماوەیەکی دیاریکراو بەکاری بێنێ بەڵام گرنگترین شت ئەوەیە من خۆم یانێ ئەو کەسە ئایا تۆ بەس ئەتەوێ دابەزیت بۆ ماوەیەکی دیاریکراو بۆ نموونە ئەتەوێ بەس حەفلەیەکە شتێکە یاخود ئەتەوێ قەڵەو نەبیتەوە. باشە ئەگەر ئەوەی دکتۆر. یەکەمیان بێ من بە هیچ جۆرەک بۆی بەکار نایەنم. ئەمانە هەمووی ڕێگان لە بەڵێ. ژێر چاودێری ئێوەی پزیشکە کە بەڵێ. بتوانن بێن بەڵێ بەڵێ. بۆ نموونە دایکمانە لەبەرۆی ئەژنۆی بەڵێ بەڵێ. ئێشێ کێشێکی زۆری هەیە بەڵێ. جەنابت بەڵێ. ڕێگایەکی تەندروستی بۆ دۆزیتەوە بەڵێ. بەڵام ئێستا شتێک لە ناو خۆمانا باوە با لێرەوە باسی کەین بەڵێ. ئەویش ئەوەیە ئیتر چ پیاو بێ چ خانمان بێ ئەم ڕێگای تۆڕە کۆمەڵایەتیانەی گرتووەتە بەر یانی ڕووی نایە با ئاوا قسە بکەین ڕووی نابێ بۆ لای جەنابت بڵێ چارەسەرێکم بەرێ با کێشم دابەزێنم. لە تۆڕە کۆمەڵایەتییەکان بڵاوی ئەکاتەوە ئەڵێ ئەم حەپە لە ماوەی هەفتەیەکا پانزە کیلۆ لە تۆ ئەکاتەوە یان ئەم دەرزییە لە خۆت بە بە شێوازێ لە شێوازەکان دابەزی و ئارەزووی خواردنە نامێنێ کە کەس نازانێ ئەمە لە کوێوە هاتووە و چۆن بەکاریەت و لە چ ڕێنمایی پزیشکێکایە و خەڵک داواشی ئەکا بە تەکسیەک بۆی بێتە بەردەم ماڵەوە بە بڕە پارەیەکی زۆریش و و زۆر کەسیشمان بینیوە دوای ئەوە چ زەرەرمەند بووە. چۆن گورچیلەکانی سست کردووە، چۆن ڕێڕەوی میزەڵاندی گۆڕاوە، یانی بە شێوازێ لە شێوازەکان کاریگەری لەسەر جگەری بەجێهێشتووە، خۆ تۆ ئەم دەرمانانە بەکارێنی گورچیلە و جگەرت ئیتر ئەبێ شیوەنی ڕۆڕۆ بکەن بۆ خۆیان. با بەم شێوازە قسە بکەین وەکوو خەڵک. ئەمانە ڕێگای باشن کە خەڵک گرتوێتیە بەر تۆڕە کۆمەڵایەتیەکان و پارەیەکی زۆرێن و ئاوا کێشی خۆیان دابەزێنن؟ نا بێگومان ڕێگایەکی زۆر ناتەندروستە، جارێ لە پزیشکیا لە زانستی پزیشکیا گەرەنتی نییە. من ناتوانم گەرەنتی لە سا 99 بم بە عەمەلیاتی ڕیخۆڵە کوێرە ڕیخۆڵە کوێرە کە ئێمە مقیم بووین کردوومانە بە نیسبەت یانێ هین بێ لەبەرەوەی جارە گەرەنتی لە ژیانە نییە چۆن گەرەنتیە دێبەوە بەس گەرەنتی وەڵێ بە پانزە و بەرەو سەرەوە ئەگەر ڕاستیش بێ لە سا لەو پانزە کیلۆیە ئەبێ بە هەموو ڕێ بە هەموو ڕێنماییەکان هیچ نەبێ یانزە کیلۆی لەوانەیە ئاو بێ ئەمە یەکەمیان دوێمان هەندێک دەرمانی تایە کە رێگە پێنەدراوە دەرکەوتووە ئەمە بێتە هۆی ئەوەی کە جەڵتەی دەک پێشتر هەبووە لە زانستی پزیشکیا دوایی دەرمانەکە قەدەغە کراوە دەرکراوە دەرکەوتووە چەند کەسێک تووشی جەڵتە و شت دەبن یاخود ئەوەی دەرزیەکە ئەڵێ مەسەن من بەکارم هێناوە ئایا ڕاتان چییە بەکاری بێنمەوە بێ ئەوەی کە سەرپەرشتی پزیشکا و ئەمانە ڕەنگە لە نیوەی شەوا شەکرەکەی دابەزێ یاخود بخلیسکێ ئەمانە چونکە یانی بەس بەکارهێنانەکەی گرنگ نییە شێوازی بەکارهێنانەکەی کاتەکەی لەگەڵ ئەو ڕێنمایانەی کە پێی ئەدرێ بۆی کە یانی بەڵێ کاریگەرە لاوەکیەکانی زۆر زۆر کوشندە نین بەس زرامەکە گەر گێژ بێ و بخلیسکێ قاچێکی یان دەستێکی زیانی پێ بگات ئەمە شتێکی خراپە دووەمیان ئەم دەرزیانە باسی دەرزی دابەزاندنی کێشەکەم چی مۆنجارۆ بێ چ ساکسێندا بێ چ ئۆزەمبیک بێ چ هەر شێوەیەکی تر بێ زۆر گرنگە پلەی گەرمای هەڵگرتنەکەی زۆر زۆر گرنگە لە ماوەی 21 ڕۆژە ئەبێ لە بینی لە 19 پلەی گەرما زیاتر نەبێ پێش ئەوەی بیکەیتەوە کە کردتەوە ئەبێ لە دەگای سەلاجە دوو بۆ چوار بێ وڵاتی ئێمە گەرمە هەر لە سەیارەکەیا تێگەچێ بۆیە لە هاوینا ئەبێ نەخۆشەکە ڕاستەکەی سەوەڵمان بۆ هێناوە کردومانەتە ناویەوە تۆزە گەوەستی بۆی ناو عەلاگەکەش سار بێ نەک کەر لەسەری قیم بێ و ئەگە بۆکسی ئەوەی کە فێنک کردنەوەیان هەبێ هەندێ سەیارە تیایەتی پێمان وتووە لەگەڵ سەوەڵەکەیا داینێ و بە خێرایی بڕۆ بۆ ماڵەوە نەک بێی هەندێ نەخۆشمان هەیە ئەڵێ وەڵا من بەتەمام بازاڕێک بکەم ئینجا ئەوە بۆیە بەکارهێنانەکەی یانی شوێنی هەڵگرتنەکەی دەرمانی ئۆنلاین بە تەکسی بۆ دێنێ تەکسیەکە هەر لە ڕێگا تێگەچێ دەرمانەکە پارەیەکی زۆریشی پێەیە بۆی ئەگەر دەرمانەکە قانونیش بێ بە ڕێگەی قانونی شاد بێتە دەرەوە شێوازی هەرگرتنەکەی ناتەندروست بوو تۆ بەس پارەکە لەکی چۆ لە یادمان نەچێ یەکێک لە گەورەترین کێشەکانی ئەم ڕێگە تازەی دابەزاندنی کێش بریتە لە گرانی نرخەکەی یانی هەمیشە ئەوەمان لە یاد نەچێ کە نرخەکەی زۆر زۆر گرانە بەس وەک وتم لەبەرەوەی هیچ دەرمانێکمان سەلامەت نییە هین نەبێ و خاڵێکی تریش هەیە یانی ئێستا بۆ نمونە لە مانگی چوارە هەر ئەم گروپی دەرزی دابەزاندن و کێشانە دەرمانێکی تر پەیا بووە کە دروستیان کردو ئەم ڕێ ئەم ساڵ لە مانگی چوارە ڕێگەی پێدرا کە حەپە بەدەر لەوانە ئێمە هیچ دەرمانێکی ترمان نییە. لە هەموو جیهانا کە یارمەتی دابەزاندنی کێش بات تەنیا پێنج دەرمانمان هەیە ئەو پێنج دەرمانە یەک دانەیان لە کوردستان هەیە کە بریتیە لە orlistat ئەوانەی تری کە لەوێ ئەوێ لە ئەمریکا و لە ئەوروپا هەیە تا ئێستا من لە هیچ لە سلێمانی و لە هیچ نەمبینیوە ئەوەی کە ئەوەکانی وتت بەڵێ. دکتۆر حەبە بمبورە قسەکەم بڕیت. نا نا ئەم حەبەی کە تازە باسم کرد مانگی چوار ئیتر نا نا ڕێگە ئەوەی کە وتت پێدراوە. تەنیا لە ناو ئەم پێنجە یەک دانەی هەیە؟ لە ئێستایا من تەنیا یەک دەرمانم ئەمە بینیوە. چیە بە چ شێوەیەکە دەرزی نا نا یا حەبە؟ orlistat حەپە ئەی خۆیت بۆی کە سوود لەو چەوریە نەخۆی کە لە بەڵام خواردنتایە. ئەویش ئەبێ پزیشک دایبنێت. بێگومان یانی لەبەرئەوەی تۆ بۆ نمونە دوای هێلکەی کڵاو بیخۆی سوودی کەمە بچی دوای هەندێ نان و ماست بیخۆی سوودی نابێ ئەبێ لەگەڵ خواردنێکا بخورێ کە چەور بێ بە کوردەکەی دوای کەباب خواردن و ئەو شتانە و ڕەنگە بۆ کەسانە زۆر باش بێ کە لە دەرەوە زۆر نانە خۆن یاخود ئەیانەوێ قەڵەو نەبنەوە بەس ئەویش هەمیشە نابێ بەکار بێت چونکە یەکێ لە کاریگەرە لاوەکیەکانی بریتیە لە سکچوونێکی بەردەوام پیسایەکەی بۆنی زۆر زۆر ناخۆشە ڕەنگە ئەو کەسانەی بەکاریان هێنابێت تێگەن لەگەڵ ئەگەری تووشبوون بە بەردی زراو زیا ئەکات. بۆیە بەکارهێنانی دەرمان ئەگەر زەرور نەبێ ئەبێ بۆ ماوەیەکی دیاریکراو بێ و لەژێر سەرپەرشتی پزیشکا بێ. جارێکیان یانی لە comment هەمیشە ئەڵێم بەس مەبەستان ئەوەیە بێ بۆ لای خۆتان یانی پارەی لێ وەرگرن. وەڵایی منیش و زۆربەی هاوڕێکانمان هەر کەسێک کە توانای نەبێت وەڵایی بەبێ پارەی پارەی ئێمە چەنە پانزە هەزارە کاکە حەزەکەی پانزە جار وەرە و پارەشم هەیە زۆر گرنگ نییە بەس پێم وتن وتم یەکێ لەم کاریگەری لاوەکی دەرمانەکان گرانییە. ئەو دەرمانانەی ئۆنلاینیش ڕاستەکەی چەند جارێک یانی لیژنە قایمە لیژنەکانی قایمقامیەت لیژنە تەندروستیەکان دەستیان بەسەرا گرتووە لە ماڵان دروست دەکرێ یعنی زۆر دەرمانی ڕێگانە پێدراوە لە ماڵەوە کراوەتە کەپسولێکەوە بەڵام وەکو وتت ڕەنگە ئەو کەسە لەبەر هۆکاری کۆمەڵایەتی ڕووی نەیابێ بۆ لای پزیشک یاخود هاتووە بۆ لای من و شێوازی مامەڵەکەی من زۆر ناتەندروست بووە منی بەدڵ نیە وەزانێ هەموو دکتۆرەکانی هاوڕێم وان یاخود ژمارەمان کەم بوو ئێستا خۆشبەختانە ئەمساڵ ئێمە لە بواری پسپۆری زانستی خۆراش شەش کەسی ترمان یانی لەو کوڕ و کچە گەنجانە هین کردوون هەموویان ماشەڵا زۆر زیرەکن زۆر بەتوانان و ڕەنگە ئەوان ئاسانتر بتوانن لەگەڵ نەوە تازەکە مامەڵە بکەن یانی ڕەنگە ئەوە زۆر گرنگە چونکە ئەو خەمەکانی ئەو ژیاوە شێوازی ژیانی ئەوان ژیاوە لە کۆتایی ئەوەی کە زۆر زۆر گرنگە بە نیسبەت منەوە یعنی جەختی لەسەر بکەینەوە چونکە بەڕێزتان ئاماژەتان پێنا تەرککردنی جەمێک تەرککردنی جەمێک بە تەنیا کافی نییە شتێکی باشە لە قۆناغێکە بەس تەرککردنی جەمێک بە تەنیا کافی نییە گرنگەوەیە تەنانەت ئەو کەسانەی کە ڕۆژووی زانستیەکەن پێوتی ڕۆژووی پچڕ پچڕ زۆر گرنگە لەو ماوەشا کە ئەو خواردنانەی ئەی خۆی زۆر دەوڵەمەند بن بە پرۆتینەکان بە سەوزە زەڵاتە و شتی تیابێ بڕێکی کەمی لە کاربۆهێدرەیتی تیابێ ئەوانەی کە لە کارگە بەرهەمێنرێ کە بریتیە وەکو وتمان ئیندۆمی و مەعکەرۆنی و هاوشێوەکانی. بەڵێ دەستەکانت خۆش بێت دکتۆر. سپاس. زۆر سپاس بۆ ئێوە. دەستت خۆش بێت زۆر سپاس.